دەکەوێت بەرهێرشی نێرەکانی یەکێتی لە سۆشیاڵ میدیا پێم دەڵێن پوشی برنج خەڵکی سلێمانی بایکۆتی پیاوی برنجەکە دەکەن ماوەیەک لەبەر میدیا و مایک و ڕۆژنامەوانان نەیدەپەژا سەرکار و ئیشەکەی و ڕایکردنی موشتەریەکانی و کوڵاندنی برنج و چەلاوەکەی لە هەرکوێدا دەردەکە و دەستبەجێ مایک بەدەستێ یاخود ڤڵۆگەر و تیک تۆکچیەک داوای نهێنیەکانی خۆشترین برنجیان لێدەکرد ئەویش خۆی بە پاشای برنج لاودەبرد من کە ناوم شێخ حوسێنە بە پاشای برنج ناسراوم ئەم ناز و گرنگی پێدان و پاشناوی پاشای برنجە زۆری نەخایەن هەر ئەوەندەی لە دوو ڤیدۆدا باسی لە ڕۆڵ و کاریگەری خۆی کردو بۆ حیزبەکەی و سەرۆکەکەی گریا ئیدی هەمووان کردیانە ترێندی سۆشیاڵ میدیا بەڵام ئەم جارە بە پێچەوانەوە واتە بووە ترێندێکی خراپ تو خوا خەڵچینە تو خوا لەبەر خوات ئەو قورئانە دەگمەن بە یەکێتی بە ژمارە 129 من خاوەنی وەنەوشەیەکم خاوەنی ئۆبامایەکم خاوەنی دوو مەطعمم من ڕەقەمم لە سلێمانی هیچیشێکم بە یەکێتی نیە یەکێتی ئیشی بەمنە شێخ حوسێن یاخودە و شێفەی کە بە وەستا و شارەزای برنج بەنێوبانگە و ئەو پیاوەی خۆی ناوی لە خۆی ناوە پاشای برنج و کوڕەکەی ناوناوە شازادە بەهۆی ئەوەی لەم ماوەیەدا و لە بانگەشەی هەڵبژاردندا وەکو لایەنگرێکی سەرسەختی یەکێتی دەرکەوتو بانگەشەی دەکرد بۆ کۆکردنەوەی دەنگ بۆ حیزبەکەی دەگریا و دەپاڕایەوە ئیدی خەڵکی شارەکە پشتیان تێکردو تاجی پاشایەتیان لێسەندەوە پاشا ئێستا دەگری و گلەی و گازندەی هەیە و دەڵێت عەرشەکەم ڕووخاوە و خەڵکی توانجم لێدەدەن داوا لە سەرۆکی یەکێتی دەکات سەردانی بکات و دڵی بداتەوە لەم دۆخەی حراچکەرا ڕزگاری بکە بەڵام هێشتا دیار نییە فریادڕەسەکە کەی دەگات و بە دوو ڤیدیۆ پارسەنگی دەداتەوە و توانجی دژبەرەکانی ڕادەگرێت وەڵام من داوام ئەوەیە وەکو کادرێک یەکێتی نیشتیمانی کوردستان کاک پاڤڵ بە دەرەجەی یەکەمە بێت سەردانم بکە کاک قوبات بێت پێخۆشحاڵین ئێمە بە سەرۆکی خۆمان ێزانین کاک پاڤڵ و سەردانمان بکە و پێخۆشحاڵین و تەواو وەسە وەعدی شیاوە کاک سۆشیاڵ میدیا پڕ بوون لەو ڤیدیۆانی کە داوای بایکۆتی چێشخانی پاشای برنج دەکەن و هێندێک دەڵێن تکایە سزای بدەن با ئیدی پشتیوانی حیزب نەکات وەک خۆی دەڵێت هێندێکی تر ناویان لێناوە پوشی برنج وەک ئاماژەیەک بۆ بێئەرزشکردن و لێدان لە کەسایەتی لە هەمووی بە ئازارتر بۆ پاشا دڵشکاوەکە سەردانی سەرۆکی یەکێتی بوو بۆ لێ ڕکابەرە سەختەکەی پیاوی لە فەوق سەخۆشەکان فەرەی لەفا زۆرێک لە سۆشیاڵ میدیا نووسی بوویان ئازارەکە سەختتر بوو وەک ئاماژەیەک بۆ سەردانکردنی بافڵ تاڵەبانی بۆ لای فەرەی لەفە و فەرامۆشکردنی پاشای برنج جارێ نازانرێت گێمی دووەمی یاریەکە کەی و چۆن بەڕێوە دەچێت بەڵام ئەم چیرۆکەی پاشا بووە پەندێکی باش بۆ هەموو ئەوانەی کە خودا بازار و ماڵێکی باشی پێداون تا دەست بگرن بە سادەی یانەوە و کار و بازار و کەسابەت و گیسانیان تێکەڵ بە حیزب و سیاسەت و بانگەشە نەکەن